لەوە خۆشترە لەگەڵ ئازیزانت بچیتە شوێنێکی دێرین، بەیەکەوە دابنیشن و کۆببنەوە و یادەوەرییە کۆنەکان بەیەکەوە باس بکەن. هاوکارمان ڕەوەند بڕگەیەکی بۆ ئامادە کردووین لەگەڵ خانەوادە دێرینەکانی شاری سلێمانی لە هاوینەهەواری سەرچنار، با ئێمەش بەیەکەوە بینەری ئەو بڕگەیە بین کە بۆی ئامادە کردووین. سڵاوتان لێبێ بکاتەوە هەموو کاتێکتان باش. ئەمڕۆ لە ڕۆژی جیهانی گەشت و گوزار ڕێکخراوی خانەوادە دێرینەکانی سلێمانی چالاکییەکیان ڕێکخست بۆ خانەوادە دێرینەکانی شاری سلێمانی کۆبوونەوەیکان ڕێکخست لە سەیرانگای سەرچناری شاری سلێمانی کە هەموو ئەوانەی هاتوونەتە ئێرە لە نێو سەیرانگای سەرچناری شاری سلێمانی گەشتیار نین لە نێو سەیرانگایەکدا بەڵکو گەشتیارن بە نێو یادگارییەکانی تەمەنیاندا و لێرە یادگارییەکان ئەگێڕنەوە. ئەچینە لای ئەم چالاکییە و. بزانین چیان بۆ ئامادە کردووین، گوێ گرین لە یادگارییەکانیان. مامۆستا گیان لە ڕۆژی گەشت و گوزارا کە چالاکیەکی لەم جۆرە بۆ خانەوادە دێرینەکانی شاری سلێمانی ڕێکخراوە خانەوادەکان کۆبوونەتەوە پەیامی بەڕێزتان هەم لە ڕۆژی گەشت و گوزار هەم لە هەمان کاتدا لە کۆبوونەوەی خانەوادە دێرینەکان لە سەیرانگای سەرچنار. خۆی ئێمە جار بە جارێک ئەم نەوعە کۆبوونانە ڕێخێنن وەک ڕێکخراوی خانەوادە دێرینەکان بۆ هەر جارەی بۆ کۆمەڵێک لەو خانەوادانە بە جۆری ئەو شوێنەی کە جێگای چەند خانەوادی تیابێتەوە زیاتر ئەم ئێمە ئەم جارە لەگەڵ دەستەی گەشت و گوزارە ئەم هەماهەنگیەمان کرد بۆ ئەوەی ئەم چەند مەجموعەیەک لەم خانەوادانە کۆکەینەوە هەم بە یادی دروستبوون و سەرچنارەوە کە وەختی خۆی تۆفیق قەزاز ڕەحمەتی ئێرەی کڕیوە و ئاوەدانی کردووەتەوە، هەم بۆ ئەوەی خانەوادەکان یەکتری بناسنەوە و پەیوەندیە کۆمەڵایەتیەکانی قەیمیان زیندوو کەنەوە، برایەتی و خۆشەویستی بچێنن لە بەینی خەڵکی سلێمانی و گوڕوتینێکی کەی بینێ بۆ ئەوەی بۆ پێشەوە بڕوات و برایەتی و تەباییان ناوە زیاتر کەین. سەرەتا هەموو لایەکتان بەخێر بێن. دیارە ئەمڕۆ لە چوارچێوەی چالاکییەکانی رێکخراوی خانەوادە دێرینەکانی شاری سلێمانی ئەم ئێوارە پایزییە دانیشتنێکە بۆ کۆمەڵێک خانەوادەی سەرچنار و شاری سلێمانی کە رێکخراوە لە چوارچێوەی ئەو چالاکیانەی کەوا رێکخراوەکە لە ماوەی رابردووە ئەنجامی داوە و هاوکاتە ئەمڕۆ ئەم چالاکیە لەگەڵ رۆژی جیهانی گەشتوگوزارە. هەڵبژاردنی سەرچنار بۆ ئەنجامدانی ئەم چالاکییە بۆ ڕاکێشانی سەرنجی ئامادەبووان و ڕای گشتی و لایەنە پەیوەندیدارەکانە بۆ گرنگی سەرچنار کە سەرەتا شوێنێکی گەشتوگوزار و هاوینەهەوارێک بووە، دواتر لە پەنجاکانی سەدەی ڕابردووە دوای دامەزراندنی کارگەی چیمەنتۆی سەرچنار گەڕەکێک دروست بووە بۆ نیشتەجێبوون بە ناوی گەڕەکی کارگەی چیمەنتۆ. دواتریش لەگەڵ گەشەکسەندن و زیادبوونی ژمارەی دانیشتوانە بۆتە ناحیەیەک سەر بە پارێزگای سلێمانی و ئێستاش خۆشبەختانە یەکێکە لە گەڕەکە جوانەکانی شاری سلێمانی. چالاکیەکە بۆ سەرنجدانە یاخود سەرنجخستنە سەر مێژووی ئەم هاوینەهەوارە لە ڕووی مێژووییەوە کە چۆن دامەزراوە، چۆن بۆتە شوێنێکی نیشتەجێبوون، وێڕای ئەوەی کەوا هاوینە هەوارێکە کە هەمیشە گەنجان و خانەوادەکان ڕوویان تێکردووە، نەک تەنها خەڵکی سلێمانی بەڵکو ئەوانەشی کە وەکو گەشتیار ڕووەکەنە سلێمانی سەردانی سەرچنارەکان و زۆرن لە ئەوانەی کە یادگاری جوانیان لە مناڵی لە سەردەمی لاوێتی و گەنجێتیە لەم هاوینە هەوارە تۆمار کردووە. بۆیە ئەمانەوێ ئەمڕۆ لە ڕێگەی ئەم چالاکیەوە سەرنجێ بخەینە سەر ئێستای سەرچنار و لایەنە پەیوەندیدارەکان سەرنجیان ڕابکێشین بۆ دۆخی ئێستا کە کاریگەری ژینگەیی کاریگەری خۆی بەجێهێشتووە لەسەر سەرچنار و سەرچاوە ئاوێکەی و بۆیە ئەمانە کۆمەڵە چالاکین کە ئەمانەوێ هەموومان پێکەوانێ خەمێکی زیاتر لە سەرچنار بخۆین. دکتۆرە سەرچنار بۆ تۆ چی ئەگەیەنێت؟ هەم لە سەرچنار لەدایک بوویت، هەم لە سەرچنار ژیانت کردووە و ئێستاش بەردەوام لە سەرچنارە ژیانەکەیت. بێگومان سەرچنار خۆشەویستێکی زۆر تایبەتی هەیە لە دڵی من و لە لای هەموو سەرچنارەکانیش دڵنیام. من بۆخۆم کە لەدایکبووی سەرچنارم تایبەتمەندیەکی جیاوازی هەیە سەرچنار، ناتوانم لە هیچ گەڕەکێکی تری هیچ شوێنێکا بحەوێمەوە جگە لە سەرچنار، بۆیە ئەمە یانی خۆشەویستی سەرچنار لە دڵمایە و دڵنیام هەمووانەشی کە سەرچنارین هەمان خۆشەویستیان هەیە بۆ سەرچنار. سەرچنار گرنگترین سەیرانگای وەختی خۆمان بووە ئێمە. یەعنی خۆشترین شوێن بووە بۆ هەموومان کە جومعان ئێرە بڵێم من ساڵی شەستەکان شتان بۆ باس کەمەوە ئەوانە خۆشترین شوێن بوو کە هاتین لە دەوروپشتی ئەو ئاوە ئێمە دائەنیشتین و هەرێکە شوێنێکی خۆی هەبوو وەک کاتمانە بردە سەر و تاکو ئێوارە زۆر خۆش بوو سەرچنار یەکێکە ماڵی پوورم بوو ماڵی تۆفیق قەزاز ماڵی پوورم بوو. ئێمە زۆربەی جار لە هاوینا کە مناڵ بووین خانوویەکیان هەبوو لەسەر ئاوەکە ئاشێکی هینیشیان هەبوو کارەبای دروست دەکرد و ئەوانە لێرە ئەماینەوە شەویش تیای ئەمانەوانێ بێجگە لەوە بەروبوومێکی زۆر جوانی هەبوو. گۆڕانکاریەکان زۆر خێران، ئێوە چ گۆڕانکاریەک لە بابەتی گەشتوگوزارا ئەبینن هەر لە کۆنەوە هەتاکۆ ئێستا؟ ئێوە کاتی خۆی سەیرانتان کردووە، چ جیاوازیەکی هەیە لەگەڵ چوونە دەرەوەی خێزانەکانی ئێستا و سەیرانکردنی ئێستایا؟ خۆی پێمان خۆش بێ و پێمان ناخۆش بێ گۆڕانکاری لە هەموو دنیا هەبووە و خاسەتەن ئێستاش لە کۆمەڵایەتیەکەمانا جاران مەسەلەن گەر وابوایە گەڕەک بۆ خۆمان هەموو ئەچوونە ناو سەیارەیەکەوە یان پشتی پیکابێکەوە یان پشتی لۆریەکەوانێ سەیارە ئەوەنە نەبوو سەیارە زۆر کەم بوو ئەهاتین بۆ خۆمان پێکەوە بووین و بەڵام ئێستا زۆر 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 جیاوازە سەیرانگاکانی ژێر وەکو تر جیاوازە یانی ناتوانم ئەو بە نسبەت ئێمەوە ڕەنگە ئێستا شەر یانی خەڵک کە بێتە دەرەوە تەمەتوعی پێ بکا بەڵام ئەو تەمەتوعەی کە ئێستا ئەیبینین وەکو جاران نییە. بۆچی وەکو جاران نییە؟ ئێمە مەسەلەن لە بەیانیەوە هاتین نان و چێشتمان لێرە کرد و خۆش بوو نزیک بوو خەڵکەکە تۆزێ بێدەنگتر بوو یانی ئێستا زۆر قەڵەباڵغی لە قەڵەباڵغیا یانی ئارام نین لە هیچ شوێنێکا بەهۆی سەیارەوە بەهۆی بێجێگایەوە بەهۆی گۆڕانی مەناخەوانێ و ئەوە نیە کە ئێستا ئەیبینین ئێمە لەبەر ئەوەیە. بەڵام ئەم چالاکیانە دەوری خۆی بینێت. یەکەم شت ئەوەیە ئەو کەسانەی کەوا لەم چالاکی و لەم کۆبوونەوە بن یەکترە بینن کە کۆمەڵێک کەسانی خەڵکی ئەم شارەن، خەڵکی ڕەسەنی ئەم شارەن یەکترە بینن. دوایی سیمای نەتەوەیی دروست ئەبێت لە نێوانمانا لە بەینی ئەم کەسانەی کەوا ئەبرێ دووەم کۆمەڵێک دەبێ بوو یانی لەو چالاکیانە دوور بووین ئێستا ئەم چالاکیە وای لێهاتووە کە نەخێک بە خۆشی بێتەوە گیانمانەوە جارێکیکە لەگەڵ ئەم برادەرانەی کێن بۆ ئێرە و کە دانیشتن کە گوێمان لێبێت کۆمەڵێک شتی کۆن باس دەکەن کە یادەوەریی کۆنە ئەوە لە زاکری ئێمە ئەمێنێتەوە. جا لەبەرئەوە من ئەم چالاکیانەم بە کارێکی زۆر باش ئەزانم و هیوام وایە ئەم چالاکیانە بەردەوام بێت. باشە گێڕانەوەی ئەم چیرۆک و بەسەرهاتانەی کە ئێستا لەم چالاکیە باس دەکرێت تا چەند گرنگە بۆ ناساندنی بۆ نموونە سەیرانگای سەرچنار بە نەوەکانی ئێستا؟ وەڵا سەبارەت بە ئەم چالاکیەنی کەوا هەیە و ئەم شتێنی کەوا هەیە شوێنی خۆی ئەگرێتەوە شوێنی ئەگرێت کە ئەتوانرێت بە تایبەتی لێرە ئەیبینی کە بازێک باسی سەرچنارە کرێ باسی ئەوە کە چۆن ئەم سەرچنارە دروست بووە 95 ساڵ پێش ئێستا یانی لای ئێمە ئەمە شتێکی نامۆ بوو یانی شتێک بوو ئەهاتە سەرچنار سەیرانی خۆمان نەکرد بەڵام نەمانزانی ئەم دارانە چۆن ڕواوە ئەم بینایانە چۆن کراوە ئێستا لەم چالاکی ئیمڕۆ کاک سەربەست کۆمەڵێ شتی وروژان کۆمەڵ شتی باس کرد کە زانیارەکە لای ئێمە شتێکی تازە بوو و توانیمان ئەو شتە لەلای خۆمان بهێڵینەوە کە سەرچنار مێژوویەکی هەیە بەداخەوە ئەم مێژووەی تا ئێستا ون بووە، ئێستا سەر لە نوێ دروست بۆتەوە کەوا ئەمە کێ دروستی کردووە، چۆن دروست بووە، چۆن گەیشتووە بەو حاڵەتەی ئێستا ئەیبینین تیایا.